نووسراوە یارمەتیدانی خێزانەکانمان لە ماڵەوە کارێکی باشە کارێکی باشە بێگومان با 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 من ئەویان باسکەم با من ئەویان باسکەم کاتێک لە ماڵەوە دەبین ڕەنگە هەندێک بە خوێندن سەرقاڵ بین هەندێکیش بە یاریکردن یان هەر شتێک و هەروەها گرینگە ئێمە ببینین کاتێک کە نزیکی ئێوارەیە دایکمان یان باوکمان زۆر ماندوو دەبێ بۆیە کە ئێوارە خوانێکی جوان و ڕازاوەمان هەبێ ئەبێ ئێمە سەیریان بکەین و پاڵ دێنەوە دەی ئەوەش بابێ دەی ئەوەش بابێ نەخێر لە دایکمان دەپرسین ئەرێ چیمان دەوێت دەچینە لای باوکمان پێویستت بە هیچ نییە دەڕۆینە لای خوشک و براکانمان من بڕۆم لە جیاتی تۆ ئەو شتە بێنم ئەمڕۆ ها بۆ ئەوەی یارمەتیان بدەین ئەرکی ئەوانیش کەمتر بکەینەوە باشە کەس هیچی تری نییە بڵێن پرسیاری تر هەیە بیری لێ ناکەنەوە یاڵا پرسیارێک هەیە فەرموو. ئەم خوشکە گەمەیە گچکە گچکە لە خۆم گچکە درە دەر داکم پێی دەرێ بڕۆ شتێ بینە دەرێ ئیلا بیلا دەبی ئەنەس بڕوا. ئۆ یانی یانی بۆ خۆی ناکە داوە لە تو دەکات جا زۆر گرینگە ئێمە خۆمان کارەکانی خۆمان بکەین و نەیخەینە سەر شانی خوشک و براکانی ترمان کۆتا پرسیاریش پرسیار نەبوو یانی قسەی ڕای خۆی دەردەبڕێت بیری لێ دەکەیەوە یاڵە بیری لێ بکەوە یاڵە بیری لێ دەکەیەوە بیر لێ کردەوە یاڵە فەرموو داکە داکە گوتی شتەکی بینە دەی بە قسەی بکەی باشە. نابێ برێی با داک و بابت بڕۆ بینە بخۆت هەر بژی زۆر زۆر باشە گرینگە کە دایک و باوکمان داوای شتێکمان لێ دەکا بە گوێیان بکەین. ئەبە ئەگە دا داکمان بڕۆ بە ئێمە برێ بڕۆ شتەک بینە دەڕۆین دەینێ. هەر بژی زۆر باشە گەر داوای شتێکمان لێ بکا دەبێ بیهێنین کۆتا کۆتا شتمان پێ دەڵێ. نابی بەس برێی دەرێ برێی دایە بێ زەحمەتە تا بچم ئەوی بینم. ئافەرین دەبێ بێ زەحمەتیش بەکار بێنین زۆر زۆر باشە من زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆ لەگەڵتان زۆر زۆر دڵم خۆش بوو بە هیوای ئەوەی کە ئێوەش هاوڕێکانتان فێر بکەن و هەروەها بینەرانی ئازیزیش سوودیان لە بەرنامەکە و پڕۆگرامەکە وەرگرت بێت ئێوە دڵخۆش بوون ئەمڕۆ؟ بەڵێ. فێری کۆمەڵێک شتی باش بوون؟ زۆر باشە.